بینەرانی خۆشەویستی تلەڤیزیۆنی کۆمەڵا سڵاو ئەم کاتتان باش. ئازیزان، ئەمڕۆ 25 نوامبری ساڵی 2014 زاینیە. هەموو ساڵێک لە 25 نوامبردا ڕێکخراوەکانی چالاک لە بواری مافەکانی ژنان و هەروەها ژنان و پیاوانی ئازادی خواز و بەرابەری تەرەب لەم ڕۆژەدا دێن و پەیامی خۆیان بەهۆی ئەو هەموو توندوتیژیانەیە کە لە سەر تاسەری جیهان بەنسبەت ژنانەوە ئەکرێت ئەدەن و نیگەرانی خۆیان سەبارەت بەو توندوتیژیانە دەرەبڕن. ساڵی 2014 بۆ ژنانی هەرێمی کوردستانی عێراق و هەروەها بۆ ژنانی عێراق ساڵێکی پڕ لە توندوتیژی بوو. هێشتا هەر داعش بەو ژنانەی کە لە ناوچەکانی شنگال و باقی ناوچەکانی تری عێراقەوە لە شەڕا دەستی کەوتوون و معاملەیان پیاوەکات و تجارەتیان پیاوەکات هەر بەردەوامە. ژنان لەم وڵاتە بە توندترین شێوە لەگەڵیان معاملە کرا و فرۆشران و تەجاوزیان پێکرا. گروپی ژیان کە یەکێک لەو گروپانەیە کە داکۆکی لە مافەکانی ژنانەکات، ئەمڕۆ لەم گۆشەیە جیهان لە شاری سلێمانیە کوردستانی عێراق و لە پارکی ناری چالاکیەکی ڕێکخستووە کە لەم چالاکیەدا بەتایبەتی لەسەر ئەو کارەساتانەی کە بەسەر ژنانە هات لەم وڵاتە قسە کرا و هەروەها داواکاری و خواستی ژنان لەم ڕۆژە بەنسبەت بەدەستهێنانی مافەکانی خۆیانەوە خرایە ڕوو. ئێمەش لێرە بەشدارین و ڕێپۆرتاژێک بۆ ئێوەی خۆشەویست ئامادەکەین کە لە درێژەدا سەرنجتان بۆ بینینی ڕاکێشم. ئێمە لە گروپی ژیان پێمان وایە کەمتەرخەمی لە بەرامبەر ئەم تاوانە زۆر کراوە. بۆیە لەم ڕۆدا لە 25 نۆڤەمبەردا کە ڕۆژێکی جیهانیە لە بەرامبەر توندوتیژیدا داوا دەکەین لە دەسەڵاتەکانی هەرێم و حکومەتی ناوەند گرنگی بەم دۆسیە بدەن بتوانن ڕێگەی گونجاو بدۆزنەوە بۆ هێنانەوەی ئەو کچو ژن و منداڵانە. دیارە بەپێی زانیاری ئێمە هەتا ئێستا نزیکەی 200 ژن و منداڵ هاتوونەتەوە یاخود هێنراونەتەوە. ئەم پرۆسەیە گرنگە، بە هیوان بەردەوامی هەبێت و جددیتر کاری لەسەر بکرێت. زۆر سوپاس. لەلای ئەوان لە پشت هەموو پیاوێکەوە ژنێک هەیە، دەست بە مۆم و دەست بە کتێب و بە ڕۆژنامە و بە شمشاڵ و بە کەمانچە، دەست بە شۆبەی خۆشەویستی. لەلای ئێمەش لە پشت هەموو ژنێکەوە پیاوێک هەیە، دەست بە مار و بە بلۆک و بە دڕکەزێ و بە بردەکانی تەڵاق و دەست بە خوێنی مەرگی دۆستی. ئامادەبانی خۆشەویست، ئێستاش ئێمە هەموو پێکەوە گوێ بۆ شیعرێکی خاتم و دکتۆرە چەمان ڕائەگرین کە خۆشحاڵانە ئەمڕۆ لێرە لەگەڵمان ئامادەیە بە بفەرمێت. ئێوارتان باش. ئەم شارە بۆ ئەو دوو کچە گەنجە کە لە گۆمەکەی سێسایە پادۆزرانەوە دوایی بڵاو بۆیەوە کە گوایە خۆیان کوشتووە. ئەم شارە پێشکەشە بەوەن بە ناوی چیت لێ بکەم ئەی نیشتەوە سەیری پۆلیسەکانت کە لای ئەو گۆمە قوڕاویە سەیری پەتەکانی دەستیان جا پێم بڵێ ئەم پیاوانە ماسی ڕاو دەکەن یا خۆری ڕزگارکەرم یا تاوانکار. سەیری ئەو حەشامەتەکە هاتوون بۆ سەیر سەیری نیگاو و کامێرایان سەیر کە چەند حەزیان لە خوێنە لە خوێن و وێنەکانی خوێن لە زوڵم و وێنەکانی زوڵم لە سوتان و وێنەکانی دەستدرێژی و وێنەکانی. بڵێ خەتای دیکتاتۆر بێت، خەتای ژووری پڕئارەق و خوێنەکانی زیندانی بێت، خەتای ژەهراوی کردنی ڕۆحی ئێمە و خوێنڕشتنی ئازادی بێت، بڵێ ئەمە میراتی توندوتیژی بێت کە ئێمەی کردۆتە خەڵکێک نە بەزەیی دەناسین و نە هەست بە گوناح دەکەین و نە هیچ دڵماندا دەچنەکێت. تۆ بڵێ خەتای شۆڕش بێت، خەتای تەقدیسی کوشتن و سروتەکانی زەبر بێت، خەتای درۆی درەوشاوە و پەیمانە بێکۆتاکانی لاقەکردنی ئازادی و کەوتنی شۆڕشگەڕانی. من نازانم ئەی نیشتمان بەهانە زۆرە و ژنیش زۆر، هێز و توندوتیژی بران، ژنیش تەنها. نیشتمانم ئەیەو خاکەی لە خەونەکانیشمان هێشتا پڕی لە خوێن. تۆ پێم بڵێ بە چی چاکت بکەمەوە، دەست بدەمە کام تاوانت، خەریکی برین پێچینی کام زامت بم. تۆ پێم بڵێ لەکوێی ئەم هەموو خەمەوە دەست پێ بکەم،
چیت لبکم تا بگوری خوناکت پشت تیبکم تا وکو خود بردوان بی آخر تو به چی ده گوری تو به نزای دیک کانو تو ریش شقام کانو شرو ویکتی بکانیش هر نگوری چیت لبکم اینش تیمان چی لم همو خوین بکم لکل دانیم تا اون در راجا کانم پربرین و دلشکان و آزار نکی لکل دانیم اینش تیمان در برخ کم ده پیم بله لکل دانیم استاش بیانی کتابت بدکوکی لیاسر کانتونی جزیره سبارت بجنان للاین خاط و بناسکمه رو اندامی گروه بجان پشکشک رباب کرد دا کوچیل یاستای کانتونی جزیره سبارت بجنان ارکی همو یکسانی خوازان سرکای ام مانگا هل سروکایتی کانتونی جزیره مرسوم یکن بنامشانی پرنسیف ابن رتیکانی احکام گشتیکانی تایبت بجنان در کرد لم مرسوم دا یکسانی جنو پیاو لهمو بوار تایبت و گشتیکان داو چندین مافو آزادی و سرطایی جنان و پاراستنیان لتوندو تیجی و جاکاری جگه گراوا لبرانبر او یاسایه دا هم دگل ناوانده کون پایرزان و اسلامیکان او مرسومه با هرشا بسری اصاو ریسا دیلی نرکانی جنان دزانن که کوتون افتا پلامارو هیرش بسر سروکاتی کانتونی جزیره و جنان و پیوانی آزادی خوازو یکسانی خوازی او نوچه یا او کون پایرزانه لم برانبر که دا بکردوان و نراتی همان او کون پایرزو دو جنایتی انسان خواستکانو انسان خواسته سرطایی یکان دکن که دا عجب شوازه که بیشرمتر و خناوی بر جسی دکت ایمه لکات یک دا کلی براوانه دا کوکی لو پیش رویانه جنان و جنانی آزادی خوازی کانتونی جزیره دکین و سرکوتنی اوان به سرکوتنی خوما دزانین به تندی و راشکاوی ایدانه هر چشن پلامارو هراشایگ لدجی سروکایتی کانتونی جزیره و دار جرانی او مستومه دکین و هموش یوازه که مدنی گونجا و با پروردانوی او پلامارا دگرین بد سرکوتنی جنان و آزادی خوازانی کانتونی جزیره دستکوت یکا بو همو جنانی نوچه روشالاتی ناوراست و با تایبت با جنان استم یکراوی هرمی کردستان و جنان لم هرمی ایمده سالهای قربانی تندو تیجی و بیمابی و جاکارین چی کومالگا و چی خیزان میدانی پیاده بونی نارواترین جاکاری و هرشو سوکایتی دش با جنانن سر رای کمپینی بر دوامی خباتی بیوچانی ناوندو تور و رخراو دا کوکیکار لما پکانی جنان نکن های آسای پیویست با پاراستینی سرطاترین ما پکان با جنان لآرادانیا بلکو تیگیشتن و دیدی زار و دادگاکان و دامزرا و رسلیکانی به صلاح دا فاکتر اکی پیاده بونی جاکاری و تندو توجی دیجی جنانم پیشکوتنکانی کانتونی روش آوا رولی برچاوی جنان لبواری سیاسی و برنگار بونوی چکداری و دستکوتکانی جنان لکانتونی جزیره پال پشتی تون کردنوی خباب منو پال مری به هیزن با برس کردنوی استی چاوروانی و خواستکانی جنان لحریمی کدوستان دار هر ایسا او پرسیاری که درست و راست و خوی ایمه یا اگر کانتونی جزیره لما وی کمتر لیک سال دا دتوانه بو جوره ولامی با پرسی جنان بداته و بلام دا صلاح دارانی کدوستان پاش 23 سال حکم رانی و با دیال لیسکره و کردنی نوی جنانی کجره و قربانیانی کندو تیجی چی تیران با جن کردوان لعاز ام بای خیلی پشکوتنکانی روش آوا ستایبتا به مفو آزادی کانی جنان ایم گروپی جیان با ارکی خومانی دزانن که لهیچ حولی گرناکشانی پشتیوانی جیهانی با جنانی او نوچه او با تایبت با پشگیر کردن لمرسومی کاردونی جزیره دریخی نکنی ایم بانگوازی همون رخراو کانی جنانو همون آوندو رخراو آزادی خوازو دا کوکی کارکان لما فکانی مروف دکن که با پشتیوانی و پشگیری لجلوانوی جنانی روژاوا و دستکوتەکانیان بێنە مەیدان 25 نۆڤەمبەری 2014 گروپی ژیان وەرنە مەیدان ئەی ژنانی کوردستان وەرنە مەیدان ئەی ژنانی کوردستان دەنگ هەڵێنن دەی بخوێنن دژ بە سێ تامی ژنان
یا سالاری و آزادی و برابری برابری دن خلینا دش بنازمی یا سالاری دیگو کوشا و آزادی و برابری با خبات که این پیگوابی سالوا تانوینی ستامو چو سالوا تانوینی ستامو چو سالوا Dan Helena, dey bhvena, dej basita vina. Abeyte, mushyar hal hecha. Uşyar bau hau ehe çav Dava kayak sanine var jubyav Dava kayak sanine var jubyav Kira meydan glena bu tuk tihe Glena bu farhangi kura parisi Varna Maidan, Ajnani Kurdistan Varna Maidan, Varna Maidan, Ajnani Kurdistan Dan Helena, Deyb Khela, Dizba Seta Mijlan Dizba Seta Mijlan Eka bojiyani çavi insan Bu ajnaya ki baştır sağlar meydan Çoruş eka bojiyani çavi insan Bu dünyaya ki baştır sağlar meydan Fırla sülte ne babas ne fukuji La beraber fukuva tundu diji La beraber Fotoğa tundu diji Varna meyda, varna meyda Ajnani Kurdistan Varna meyda, varna meyda Ajnani Kurdistan Deyb Khela, Dan Helena Deşbazeta Mijlan Barizan, Amroş Kaltu Barşaman ne kadar bu fili ve nirayek bab fermi, firmu khatim. Roji Haşr. La Roji Haşr'a Sepe Akize-i Kurd La Dersim La Enfalu La Şengal Bepe Pati Kıjbıj Tino Birsi Tuqi U Sarsam La Jargu Kçeniyan Kıyındatka La Berdergayi Khuda Peka ve Ravastan پاکیزه درسیمی بگریانه و به هواره و آوتی ای خدا من دارکانی تو نونرکانی تو لسر زوی هلگری آلای تو نوکانی خلافتی عثمانی بناوی تو بناوی تو منیان بتاوان برد لهمو بها کانم ببشیان کردم من دارکانت من دارانی منیان بسر نزی تبنگ کانی ونا هشتاش سرم گیج خواد لبونی خوینی باو کمو دای کمو براکانم و همو کسو کارم کلتک منا لناو کشتار گی کمان استکان لناو خوینی خوین دگوزان اینجا ام حشربو چیه ایمی کرد لمی جوا زور لمی جوا حشر کراوی پاکیزکی انفالش خوی پیرانه گیرا هاری کرد اوتی او همان چیروکی منا ببیرم ده زور لمی جوا حشر کراوی کاتک من دالکانی تو حلگری آلای الله
اكبر لبيابان وهاتنو همو كسو كارميان بانفال بر زنده بچال فران ومنيان بتالان بردو فروشتيان هشتاش ونم لو تاريكستاني بيابانو هشتاش بوني كيميا باران لدمم دي پاكي زكي شنگاليش بكراسكي سبياوا بچاوا سوزاكاني بمستيك لعاقري آتشي لا لشوا بهدن لبردرگاي خدا راوستابو بلان همو اندامي لشي بزمان احاتن ايانود اي خدا من لروجه كيروناكا لبرچاوي همو جيهان بطالان برام هر نجير علايك رشو لجير ناويتو لا اله الا الله سبي كرام سر برام هشتاش لناو رحمم توي حرامي صدان بياوي سر بري جيهانم هلگرتوا لا لش خاموشو شاخي شنگالش خوي بترمي صدان من دالي من رازان دوتوا انجا نزنم اي خدا اما اي تو حشريان روجي حشري بيك وتاي لشنگالي سبي كراو منشتوا سوزو سبس من تزي بردن بونيم بس طلقي تاريكي نيم لسه ديقلي كاتوا ميجوش بيخم لناو منا همو جاري لحكايتك اسر باتوا زندوي من لباران كان يبونايا لحل مايا ادوا تركي هواري منه حاتنا الدنيا من الله اسمان رنگي شيني منا جيان هموي رنگي رنگي دي بمي منا بهار هموي بخشي نوي رنگي منا سرين وش توفانكي رشيونا جيان منا نيوي بياو نيوي جنا هر رنگي كان لاواز بيت تابلويكا لبرسي برينيا ناوي نماوا بیانامه کورای گشتی آراسته با حکومتی حریمی کردستان دواکاریکانی جنانی کردستان به بانی 25 نوامبر روشی برنگاری توندی و تیجی لدشی جنان جنانی حریمی کردستان بیان سال قربانی شوازی جورا جوری توندی و تیجی لدوده این راب دوده ام توندی و تیجیانا تحتوه بل دستتر بونه دوا امرو ما ملينا مروفانه در حق بجنان چل خیزان و چل آستی کوملگا دا یک یک نستی ما بل جستکانی کوملگای کردستان لبران بل اوش دا دسالات داران ببیانوی جور او جوری وکساوه حکومتو فرهنگی کوملگاو خوشاری دولت کونه پرستکان نک هر هیچیان با کتایی هنن با اومین تیجیانی جنانو باشتر کردنی دوخ جنان نکردوا بگر خویان ها کاری که دریجا کشانو کلدونوی اومین تیانه بود 23 سال حاکمیتی حزبکانی ده سالات ده کردستان بناوی حکومتی خومالیوا سر رایدان گوازو هولو زوری رخناوکانو دوکوکی کارانی مافکانی جنان همیشه دوخ جنانو خواستکانیان فراموش کراو در کردنی یاسای کارا با کم کردنوی تندو تیجی ندشی جنان به فراموشی سفر براو بلان لم روژان ده لکانتونی جزیره به هشتا ساله به سر راگه اندنی ده که نپدیوا حاکمیتی هاو بشی لو کانتونی یاسای کی پسند کرد با چار سر کردنی که شکانی جنان که لسی خالف یک هاتوا که با گشتی یا سایکی زور پیشکوت خوازانه و دوی اوی ایم امریکان و خوکی دوانه لسر ام پچو جنانه که لدستی داعشان یان اوانی که گراو نتوانه یان اوانی نشتالیون کومل پیوستیان هی بویان کریم ابه ایم چی بکی با جابانوی ام پرسیاره ایم هنگاوی که پراکتیکی من ناوه هاو پیمانیتی که نشتیمانی من دروس کردوه لسر استی هر هجده پارزگاکه عراق کتیای دا ایشکین رو کارا کردنی بر یارکانی 325 820 818 60 کلم بر یارانه دا بکایبه قسل سر اختصاب کردنی کچان و جنانکا لأسنای مزاعات و حروبی سیاسیه لهر نوچیکا روبا لنو پیگا جاوازکانی جیهانا دیار انجمنی اساسی نیو دولتی
کاتێک ئەمڕ یارانەی دەرکردووە 186 دەوڵەت ئیمزای کردووە لە سەری یەکێکیش لەو دەوڵەتانە عێراقە کە بە عێراقێکی فیدرال ملزەمە بەوەی کە جێبەجێ بکە هەرچی بەند و بڕگە یاساییەکانی ناو ئەو ڕێککەوتنامەیە یان ناو ئەو بڕیارەی ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی هەیە لەبەرەوە هاوپەیمانیەتێکە لەلایەن ژنانی ڕێکخراوەکانەوانەیە کە ئێمە وەکو کوردستان لەگەڵ کۆمەڵی ڕێکخراوی تر و گروپی ژیانە لەگەڵ ئەو هاوپەیمانیەتیا لەگەڵ حکوومەتی مەرکەزی عێراقیە کە بەیانی کارێکمان کردووە کارەکە لەلایەن حکوومەتی مەرکەزی عێراقیەوە تۆمار کراوە بڕیاری لێدراوە لەلایەن حکوومەتەوە تەصدیق کراوە کە بەرنامەی کارەکانمان و ئیشەکانمان و هەوڵەکانمان کە یەکێک لە هەوڵەکانمان ژنانی دەستی داعش و هەموو ژنانی ئاوارەی ناو کوردستانن بە تایبەتی ئەوانەی کە لە ناوچەکانی ژێر ململانە و نیزاع و سیاسی ناکۆکیەکانی دەستی داعشەوە هاتوونەتە ئێرە بەرنامەی کارەکەش لە 4/4/2014ەوە لەلایەن حکوومەتی عێراقیەوە ئیمزای لەسەر کراوە و کەوتۆتە بواری جێبەجێکردنەوە کە ئێمە لێرۆ بەرچاو ڕۆشنیەکمان هەیە بە چۆنێتی هاوکاریکردن و گێڕانەوەی ئەو کچانەوە ئەو ژنانەی کە جارێکی تر لە دەستی داعش و ئەتوانین لە ڕێگەی جێبەجێکردن و کاراکردنی ئەو بڕیارانەوە زۆرێک لە خواست و مەرامەکان لە گێڕانەوەی ئەو کچانە خەینە بەردەست بۆ هەمووناایە زۆر سوپاس ئەگەرچی تند و تیژی لە دژی ژنان هەر بەردەوامە بەڵام خەباتی ژنان و پیاوانی ئازادی خواز و بەرابەری تەڵەب لە گۆش تا گۆشی ئەم دنیایە بۆ نەهێشتنی ئەو تند و تیژیانە هەر بەردەوامە هەموو ڕۆژێک لە دنیا ژنان و پیاوانی ئازادی خواز و بەرابەری تەڵەب خەبات ئەکەن بۆ ئەوەی کە ئەم تند و تیژیانە کەم بکرێتەوە و بەرەو نەمان بڕوات و ئەمەش بە هیچ ناکرێ بێجگە لە گۆڕینی سیستەمێک کە بە سیستەمی سەرمایەداری ناسراوە ئەو سیستەمەی کە هەر لە بیدایەتەوە هەوڵی دا کە ژن وەکو جنسی دووەم لە ناو کۆمەڵگا سەیر بکات هەوڵی دا کە لە شوێنی کارکردنە نیوەی پیاوی بۆ حساب بکات هەوڵی دا لە کتێبە ئاسمانیەکانیدا بە هەموو شێوەیەک هێرش کاتە سەر ژنان و ئەوان بە مەوجوداتێکی کەم ئەقڵ و مەوجوداتێک کە نیوەی پیاون حساب بکات ئەم خەباتە بەردەوامە و بەرەو پێش ئەڕوات هەتا ئەو ڕۆژەی کە ژنان و پیاوان بە شێوەیەکی یەکسان سەیر بکرێن